ام برنامه با سپانسری برنجی محمود پیشکش دکرید. برنجی محمود صلوات علی به امکاتتان باش. من لشکر حمید من دازیاری خوراک برنامه کی نوی چی بخوین تان پیشکش کن. لن برنامه باسی آوکین شوازی برهمنانی لروی تندرستی آوه و پشکنیکانی که با آوکری او فیلانی که کمپانیکانی فلتر لآ آوائی کن و لچکاتی که آو بخوری و سودی چی آو نگل مانا بن. آو پیویستی که گیرنگ با تندرستی مروف روزانه پیویستا لیترونیک آو بخوینو چون که پیگاتی بچی زوری جسته انسان چیل پیگاتی میشک انسان، چیل پیگاتی خوین، چیل لفکر جنکان هموی پیگاتی که بشه سرکه که آو بوی پیویستا بشیوی که تندروز روزانه زیادتر لیترونیک آو بخوینو با کسی که آسای دیاره با کسانی که کشیان زیادره برای که زیادر آیان پیویستا بلام زور گرنگ بزنین اما آو لچکاتی که آو بخوینو واتا خوارنوی آو به هیچ جوره لروی تندرستی و گونجاونی لکاتی نان خوارنه چون که لکاتی نان خوارنه بیت هوی رون کرنوی او رجنانه که کرداری هرز کردن رگه که امش واقع که بباشی خوراکان هرز نکرد کارگری باز خوی به با تندرستی مروف بو ایف پیس ایم بزنین لکارگکانه یان او آوی که آی سرکیه یان او آوی که لرگی فلتر و پالاتنی بو کرد چون برهم دیر لیه گرنتری شد اوی که لکارگکانه که او پیویسا بشوازی که تندروز تصفیه بکره واتا کاری فلترینی با بکره همو او پیگاتو شوهایی بانه که زیاده لناو آوکه بپاله وره دواتر بر رگاه که تندروز بمزورا کاری تعبیه با بکره واتا کاری لبطلنانی با بکره بلا هم گرنگا او پیگاتانه که بکار دهن ره با آوکه که کاری لبطلنانی با بکره لروی تندروزی و تندروز به واتا اما رجه انتیمونی پیگاته که لستاندار دابید دواتر لرگه گرم کردن و کاری درست کردنی بو که با پرداخت که امش که کارگری راسخوی به سر تندرستی من دوائی و که آوکه برهم دین ره گرنگ ترین شد اوه که همو او پشکنیانه که پیس بو آوکه لناو کارگکانه بکره و اتر لروی فیزیایی که هیچ تام و بون و رنگی نگونجایی نبید لروی کیمیایی و پشکنی بو کره لپیگاته آوکه که به پی استاندارد عراقی جیانی او اول دوای اول روی بکتریولوژی او پشکنی وکړه که او اول برهم دی لبزانین بکتریا او زیدا میکروبا وردکان نه یا گشینه کردو دوای اول که برهم دی ری او زور زور گرنګه به شوازی کی تندروز حل بگیره کوګا بکره واته دوای اول که به شوازی کی تندروز برهم دی ری همو پشکنی نه بوکره و تحقیق کړی لرګی اوزون او که غازی اوسریا ګر اسالیر سره کین او اوزونا گشای بکتریا نو آوکه و سنه پیس او با وزن تحقیم کرد دوای وی که تحقیم کرد ماوی بیشتر کشمر لکارگا کنه ابی میاد و نخرده بازار و وی که او وزن که گازی کی اوسریه ل نو آوکه نه من که کارگری ال سه تندرستی مرام پشکینه کی سریت عایی هی بو آوی که اینکه بزنین وزنی تیاه و حتی بزنین وزن ل نویه هی بو وی که آوکه تحقیم کرده و دوای وی که حبی دی بی دیوان بکاره نی نکنه ناو آوکه وا یه سرنگی آوکه بگر و با پامیه گی توخ بوی که زنیم آو تحقیم کرده یا تحقیم نکرده وا تو که ناو کارگکانی بر همینانی آوا اگر آوکه با اوزون تحقیم نکره به هیچ جوره دکه پیدرانی بخره تا بازار و تو باسن کر ام آوانه که لبطلو لک پرداخن ریت ماو یک ساله منه تو مده صلاحه که بو یک ساله اگر تحقیم نکره با دنگلایه و بکتریا و قوضه و کرونه نایا گشه اکت دوای وی که برهم این راد خاله کتر که زور گرنگه لکرگه کانه شوازی حال گرتی نیدی پیس او لپلی گی گرمی گونجا حال گیرد که پلی گرمی که لپی سیانس پلا زیاده میبه چون که او که لپلاستیک هایه پلاستیک اگر پلی گرمی که گشت سر و بیسیانس لگل پیگاته او که کار لگه که او پیگاته هایی لپلاستیک هایه که پلی گرمی که برز بو بطن لیو تکلی او که دو کمر زیاده تندرسی گینه باشتیم رگا بول گرتینی او لپلی گرمی زوره که بیشتر با بیست پنجا و دو لاتیش کی خوره بیشتر نه بیش کی خوره برکه چون که ام اوزون که بکار دین ریبا تحقیم کردن اگر تیش کی خور لی با ام اوزون گازی اوسریه اوزون که شیه به تو اکسیژن کی چالاک درست که لگل اکسیژن ام اکسیژن چالاکه بهوی تیش کی خوره فری رادیکال کند درست که واتا کارگر راست خوبه بلد سر تندرستیم رو به تایبتی نخوش سلطانه کن بای زور گرنگا لکارگا کن دوائی و که او برهم دین ره بشیوازی که تندرست کوگا بکره ما بیشوار کارش بید دوائی و بشیوازی که تندرست دا پرشا و دول لرو پیش که خور بگذره تو
بە شێوازێکی تەندروست لە مارکێتەکانە بدرێ بە هاوڵاتی. ئێستا هاتووینە تاقیگە بۆی بزانینەوە پشکنینانی کە پێویستە بۆ ئاو بکرێت چییە؟ گرنگترین پشکنین لە ڕووی فیزیاییەوە پشکنی تام و ڕەنگ و بۆنی بۆ کرێ، واتە هەموو ئاوێککە بۆ خواردنەوە شیاوە بێ بەڤێ ڕێنماییەکانی تەندروستی جیهانی پێویستە تام و ڕەنگ و بۆنی نەبێت، واتە هیچ ڕەنگێکی جیاوازی نەبێت، لێڵ نەبێت، بۆنێکی تایبەتی نەبێت، تەنها ئاوێکی ئەتیادی بێت و ڕەنگێکی جیاوازیشی نەبێت. دوای ئەوەی کە پشکنی فیزیایی بۆ کرێت، کۆمەڵە پشکنی پێویستە بۆ ئاوەکە بکرێ. یەکەمیان لە ڕووی کیمیاییەوە پێگاتەی کیمیایی کە پێویستە پشکنی پێچی بۆ کرێ پرێت شێتی ئاوەکە پێی ڕێنماییەکان پێویستە شەش و نیو بۆ هەشت و نیو بێت، تی دی ئەسی بۆ کرێ، تۆتڵ دیسۆڵڤد سۆڵید، کۆنتاکتیڤیتی بۆ کرێ و پشکنی ئۆزۆنە کرێ بۆ ئاوەکە بزانێ کە ئەو ئاوە تاقیم کراوە چونکە بە پێی ڕێنمایە تەندروستیەکان پێویستە و ئەوانەی کاکرێتە بتڵۆ تاقیم بکرێ بۆی کە ماوەیەکی زۆر لە ناو بتڵەکە ئامێنێتەوە بەکتریا و کەڕوو لە ناوی ئاگەشەنەکە. و یەک پشکنی تر پێکاتەی کیمیایی ئاوەکەیە کە ئەو کانزا و ئەوانانەی کەتیایەتی بە پێی ستاندار دەیان نا پشکنی بۆەوە کرێ. دواتر بەدەر لەوە پشکنیانەش پشکنیەکی بایۆلۆجی بۆ کرێ بۆی کە بزان لەو مدە بەکتریا و کەڕوو لە ناو ئاوەکەیە گەشەی نەکردووە، زەرعی ئاوەکە کرێ کە لە ڕێگەی وەسەتێکەوە لە ئۆڤنادانرێت لە ئینکوبێتەرادانرێت بۆ ماوەی چلۆش کاژمێر کە هەر بەکتریا و میکرۆبێ لەسەری گەشاکا دەرەچێت. پێویستە ئاو لە ڕووی کیمیایی، لە ڕووی فیزیایی، لە ڕووی بایۆلۆجیەوە پشکنی بۆ بکرێ بۆی بزانێت تا چەند تەندروستە. یەکێک لە خواردنەکانی سفرەی کوردی کوبەیە. خواردنێکی خۆش و بەلەذەتە. زیاتر بنانی گەرم و سەوزە و مەستاوە خورێت و هەنێکیش بنانی تیریەوە حەزیان لێیە. هەر چۆنێک بێت کوبە، کوبەیە بەڕاستی خۆشە. خۆشترە بێت ئەگەر برنجەکەی برنجی مەحموود بێت. برنجی مەحموود. ئێستا جۆرێک فێڵکردنتان پێ ئاشناکەین کە بەشە لە کۆمپانیەکانی فرۆشتنی فلتەر بۆ ساختنەوەی فلتەرەکانیان لە کاتی سەردانکردنیان بۆ ماڵان لە ڕێگەی ئەم پشکنینەوە کە تۆڵێکی ئەلمنیۆمی پشکنی بۆ ئاوەکانیان ئەکەن و لە ڕێگەی ئەم تی دی ئەسەوە کە تی دی ئەس واتە تۆتڵ دیسۆڤد سۆڵید خوێی تەواوی ناو ئاو پشکنی بۆ ئاوەکانیان ئەکەن دەڵێن ئاوەکانتان تەندروست نیە. ئێستا ئێمە سێ جۆر ئاومان لایەم، ئەوان ئاوی سەرەکیە کە لەم تاقیە ئێستا پشکنی بۆکەین، ئاوی ماڵانە، ئاوێکی ترمان لایە کە ئاوی کارگەکانە، واتە لە کارگەکان بەرهەم دێنرێ. ئەمە نسبەی تی دی ئەسی کەم کراوەتەوە بە بەراورد بە ئاوی ماڵان. ئاوێکی ترشمان لایە کە ئای ئەو کۆمپانیانەیە کە تی دی ئەسی نزیکە لە سفرەوە، یان سفرە یان نزیکە لە سفرەوە. ئەم سێ جۆر ئاوە کە ئێستا ئەگەر پشکنین بۆ ئاوەکانیان بکەین، ئەمان کە ئاوی سەرەکیە تی دی ئەسەکەی 223 ئەمە واتە 223 تۆتڵ دیسۆڤد سۆڵیدی ناو ئاوەکە، ئەمە ئاوی ماڵانە، ئاوی نۆرماڵە. ئەمە ئاوی کارگەکانە، ڕێژەی خوێی تواوەی 79ە. ئەمان ئاوی فلتەرە، ئەوەی کە ئەو کۆمپانیانەی کە ئیفرۆشن ئێستا ئەمە چوارە، چوار پی بی بیە. کاری ئەم تی دی ئێسە ئەمە تەنها بۆ ئەوەیە کە بزانێ خوێی تەواو لە ناو ئاوەکە چەنە. ئەمە بۆ پشکنیەک بەکار نایارێت کە بزانێم ئاوە گونجاویان نەگونجاوە. لە ڕێگەی ئەم پشکینەوە کە سەردانی ماڵەکان ئەکەن پێیان ئەڵێم ئاوەی ئێوە دەرجەکەی بەرزە، گونجاو نیە بۆ خواردنەوە، بەڵام ئەمە لە ڕووی زانستی و بەی شێوە ڕاست نیە. یەکێک لەو پشکنیانەی کە لە ماڵەکان ئەیکەن ئەم جیازی تۆڵی ئەلمنیۆمی ئەیکەنە ناو ئاوەکەوە لە ڕێگەی کارەباوە کە پلەی گەرمیەکەی بەرزەکەنەوە. ئەو ئەوەی کە تی دی ئەسی بەرزە ڕێژەیەکی زۆر کانزاکانی تیایە، کالسیۆم و مەگنسیۆم و سۆدیۆم و ئۆمانی تیایە، بەندەکانی کارلێگەکە تێگەشێت. لە کاتی تێشکردنی بەندەکانی ڕەنگی ئاوەکە گۆڕێ بۆ قاوەیەکی تۆ زۆر جار لە ڕەنگی ژەنگە چێت، بەڵام ئەو کۆمپانیانە ئەم ڕەنگە، ئەم گۆڕانکاریە بە مادەیەکی بیست لە ئاوەکە دانن کە ئەمە بە هیچ شێوەیە لە ڕووی زانستیەوە دروست نیە بگرە. ئەو ئەوەی کە تی دی ئەسی تیایە بە تایبەتی بۆ مناڵ و بۆ کەسی بەتەمەن پێویستە، چونکە کانزا پێویستەکان لە ڕێگەی ئاوەکە وەرەگرێ. ئێستا بە عملی تاقیەکەی نۆ بزانین گۆڕانکارەکان چیە بەسەرانەیە. وەکو باسم کرد ئەم ئاوایان ئاوێکی سەرەکیی ماڵانە، ئەمەشیان ئاوی بەرهەمێنانی کارگەکانە کە ئێستا کردمان ناوێنەوە، ئەمەش ئاوی ئەو کۆمپانیانەیە کە تی دی ئەسی نزیکە لە سفرەوە. بۆی گۆڕانکارەکان بینی لە ماوەیەکی کەم بزانین چی گۆڕانکارێک بەسەر ئاوەکەیە دێت. ئێستا ئەگەر سەیری بکەین ئەم ئاوانە دوای کە ماوەیەک تۆڵە ئەلمنیۆمەکەمان تیا هێشتەوە، دواتر دەرمان کرد. ئەمان ئاوی سەرەکی ماڵانە، ئەمان ئاوی کارگەکانە کە بەرهەم دێنرێ، ئەمەش ئاوی ئەو کۆمپانیانەیە کە فلتەر دەفرۆشن کە تی دی ئەسی ئەکەن بە نزیکی سەفر. بۆیە لە ڕووی تەندروستیەوە بەدڵنیاییەوە ئەم ئاوەی کە ئاوی ماڵانە ڕێژێکی خوێی باشی تیایە زۆر زۆر باشە بۆ تەندروستی بە تایبەتی بۆ مناڵ و بۆ تەمەن. ئەم ئاوی کارگەکانیش
رجیکی مناسب تیدیسی تیا که نزدیک لا صد پی پی بی آش به همشه ولی ما اوی که با آی صفر دارن لی وقتا توتال دیسولف سولید که ای صفره عمل روی تندرستی او باج نیا تنها با او کسانه به که نخوشی گرچی لانه بدر لوا با منال و با کسی بتمن لبروی که کانزاو عیان سود بخشکانی لی در هن روا زیانه به بنسبت او اوی که او کمپانیانی فلتر برهمیدن که تیدیسی نزدیک لا صفره بوم نالو بو حالاتی بوم رو فی بتمن گنجاونی لبروی کانزاو نکانی تیانیه هوکار بو اسکنر مبلام ام آوا بو او کسانی که رمری گرچیلان هیا نخوشی گرچیلان هیا بکار دین رید تنها اجده شرط چاو دیری دکتورا چی بخوین او کتایی هات هفته اینده به برنامه کنوی لگل تانه بین خواهتان لگل